خەڵکی دوو فەریقن، فەریقێکیان عیبادی ڕەحمانن، بەندەی خوای بە بەزەین، فەریقێکیشیان عیبادی شەیتانن، بەندەی شەیتانن کە ئەمریان پێکا بە خراپە و حەڵاڵ و حەرام لە مەزەبیان نییە. من خەڵگە بووە لەسەر حەرام بووە، پێم وتووە برا ئەوە حەرامە، وتوێتی مامۆسا لە ژیانما حسابم بۆ حەرام و حەڵاڵ نەکردووە، حەزم لە چی بێی خۆم، حەزم لە هەرچی بێی کەم. ئەوە عیبادی شەیتانە، خوا بمان پارێزی. ئەوە لەگەڵ شەیتانە دەستەبران. وقد كنت فتى من جند إبليس فارتقى بي الحال حتى صار إبليس من جندي. شاعرێک ئەڵێ، ئەڵێ من خۆم سەربازێ بووم لە سەربازەکانی شەیتان، زەمان هات و ڕۆی هەتا شەیتان بوو بە تەلەبەی من، ئەوە بە سەربازی من. خوا بمان پارێزێ. ئینسانی وا هەیە ئیبداعی وا ئەکا لە حەرام و لە خراپەکاریە شەیتان نەیکردووە، ئەوەندە شەیتانە. خوا بمان پارێزێ. ئەوە شەیتان تەلەبەیەتی. بە کوردەواری خۆمان بەیانیانە چه لایەوە دەرسە خوێنێ شەیتان، اینجا چه خەڵکە خەڵەتێنێ. رجس من عمل الشیطان فاجتنبوه، ئەمانە هەمووی کاری قیزەون و پیسن، لێی دوورکەونەوە. خوا فەرمێ فاجتنبوه، لێی دوورکەونەوە. اجتناب هەموو اجتنابێکیش بۆ نەهیە، بۆ حرامە. یعنی کاتێک کە خوا بفەرمێت ئەو شتە لێی دوورکەوەرەوە، مانای نییە کە حەڵاڵ بێ، مەجالی تیا نییە. ئەوە یعنی حرامە، بۆیە فەرمێ لێی دوورکەوەرەوە. اینجا بۆ لێی دوورەکەویتەوە؟ کاکە تۆ ڕۆژانە بانگێش چی پێڵێ؟ حي على الفلاح، فەلاحەکان وەرن بۆ نوێژ. تۆ ئاوا تێگەیشتوی. ئەی دوکانارەکان؟ قەین ئەوان ناگرێتەوە، بەس فەلاحە گرێتەوە. فەلاحیش لەو دەشتەیە، ئەو بە ڕۆژوش نابێ. نا برا، غەڵەت تێگەیشتوی. حي على الفلاح، حي على الفوز والنجاة، یعنی وەرن بۆ سەرکەوتن و ڕزگاربوون، کە نوێژە. لای ئێمە، لە دینی ئێمە، نوێژ سەرکەوتن و ڕزگاربوونە. مزگەوت یعنی سەرکەوتن، یعنی چون بۆ بەهەشت، یعنی وازێنان لە قسەی خراپ، یعنی وازێنان لە کردەوەی خراپ. إن الصلاة تنهى عن الفحشاء والمنكر، خوا فەرمێ بەڕاستی نوێژ ئینسان دوورە خاتەوە لە قسەی خراپ وە لە کردەوەی خراپ. ئەو کەسێک کە دەمی پیسە و دڵی پیسە و ئەدەب و ئەخلاق و خوڕەوشتی ناشرینە، ئەوە نوێژەکەی بایی ئەوە نییە کە خوا داوای لێ کردووە، ئەو نوێژە نییە کە خوا داوای لێ کردووە. بۆیە ئێمە هەمومان کە دین بۆ مزگەوت، ئێستا تۆ کە هاتووی بە حی علی الفلاح هاتووی بۆ مزگەوت، بۆ ئەو سەرکەوتنە هاتووی کە بانگوێژەکە تۆی بانگ کردووە، کە بانگی پێغەمبەرە صلی الله علیه وسلم. خوای گەورە فەرمێ فاجتنبوه لعلکم تفلحون، لێی دوورکەونەوە. بۆ؟ لەبەری سەر بکەون، هەتا سەر بکەون بگەنە سەرکەوتن. یعنی برا خۆشەویستەکانم، ئیشی ئێمە ئەو سەرکەوتنێکە خوا باسی کردووە. خۆ تۆ ناتەوێ بدۆڕێی، کێوێ بدۆڕێ بابێ بۆ مزگەوت، کەس نایە. کێ ئەیەوێ سەر بکەوێ بابێ بۆ مزگەوت. ئەوەی عیبادی ڕەحمان بێت، ئەوەی عیبادی شەیطان بێ نایەت. خوای گەورە لە عیبادی ڕەحمانمان بژمێرێ. لعلكم تفلحون. پاشان خوای گەورە فەرمێ لە ئایەتی 91: إنما يريد الشيطان، بەڕاستی شەیطان ئەیەوێ چی بکە؟ أن يوقع بينكم العداوة والبغضاء، ئەیەوێ دوژمنکاری و ڕق و کینە بخاتە نێوانتانەوە. لە چییە؟ في الخمر والميسر، بەهۆی عەرەق خواردنەوە و بەهۆی قومارکردنەوە. ئێوە نەتان بیستووە خەڵکێ لە قومارا ژنەکەی دۆڕێنێ؟ بیستوتانە، لەوەچێ بە ناویش بیناسی. ئەی ئێوە نەتان بیستووە بە قومار کابرا هەموو سەروەتەکەی دانێ؟ ئەوەشتان بیستووە. ئەی تۆ کەسێ، خوا بمان پارێزێ، کەسێک ژنەکەی بدۆڕێنێ و شەرەف و کە ئیتر ئینسان بزانێ، یعنی ئەگەر ڕەوشت و ئەخلاقی تیابێ، ڕازی نابێ خەڵک سەیری خێزانەکەی بکا بە چاوی خیانەتەوە. ئەوەی ڕەوشت و ئەخلاقی ئینسانیەتی تیابێ، نەک باسی دین هەر مەکە جارێ. یعنی کابرا ژنەکەی، شەرەفەکەی، حەڵاڵەکەی خۆی بخاتە باوەشی کەسێکی ترەوە، ئەمە دوژمنایەتی و قینایەتی و ڕق نییە لە نێوان ئەو دوو نەفەرەیە؟ پێی بکرێ نایکوژێ. بۆیە سەیرەکەی لەسەر قومار کابرا یەکتریە کوژێ، دوژمنایەتی و ڕق و کینە و هەموو ئاژاوەیەکە کەوێتە ناو خەڵکی قومارچی و مەشروب خۆرەوە. خوای گەورە فەرمێ ويصدكم عن ذكر الله وعن الصلاة. ئەم کارە حەرامانە، ئەم مەشروب خواردنەوەیە، ئەم قومارکردنە لە زیکری خواتانەکە و لە نوێژیشتانەکە. کابرا سەرخۆش بێ نایە بۆ مزگەوت. کابرا قومار بکە چۆن یە بۆ مزگەوت؟ چۆن نوێژەکە؟ خوای گەورە فەرمی فهل انتم منتهون تەواو نەبوون؟ عومەری کوڕی خەتاب ڕەزای خوای لێ بێ خوایە ئەیبینی خەڵک مەشروبە خۆنەوە خوایە لە عەرەق و مەشروبە بەیانێکی شافیمان بۆ بنێری خوایە بۆمان بنێرە شتێکمان ئاەتێکمان بۆ بنێرە کە ئیتر شیفای دڵەکانمان بێ جارەتر دوعای کرد جارەتر دوعای کرد ئاەتی یەکەم إنما الخمر والميسر يسألونك عن الخمر والميسر قل فيهما إثم كبير ومنافع للناس. ئەو ئایەتە هاتە خوارەوە. دووەمیان لا تقربوا الصلاة وأنتم سكارى هەر دوعای کرد. سێهەم فهل أنتم منتهون ئەم ئایەتە پیرۆزە هاتە خوارەوە. ئەتە تەواو نەبوون خوا فەرمووی عومەری کوڕی خەتاب فەرمی انتهينا انتهينا خوای گیان تەواو بووین تەواو کۆتاییمان پێێنە. فهل أنتم منتهون پاشان خوای گەورە فەرمێ وأطيعوا الله وأطيعوا الرسول گوێڕایەڵی خوا بکەن و گوێڕایەڵی پێغەمبەرەکەی بکەن. واحذروا ها بترسن ئاگاتان لێبێ خۆ ئاگادارمانەکە واحذروا ئاگاتان لێبێ فإن توليتم ئەگەر پشتان هەڵکرد ئیشی پێغەمبەرەکەی من چییە؟ فإنما على رسولنا البلاغ المبين ئەو هەر گەیاندنی لەسەرە ها جاری وایە تۆ قسەی خێر بۆ یەکێکە ئەڵێ من لەبەر خوا پێ دەڵێم ئیتر ئەو خۆش دەیزانی پێغەمبەریش صلی الله علیه وسلم لەبەر خوا ئەم شتانەی بە ئێمە وتووە ئیتر بەدەست خۆتە دوایەوە ئیختیار لەدەست خۆتایە ئەی خۆی نای خۆی ئەی.